اگرچی لە سەردانەکەی دا بۆ عێراق پاپا سەردانی کەرکوک ناکات، بەڵام لەیان کریستیانەکانی کەرکووکەوە ئەو سەردانی پاپا بۆ عێراق و هەرێم بانگاوێکی گرنگ دەبینرێت. نێو کلێسایەکی کەرکووکە ئێستا زانەوەیەک بۆ کلێساکانی کەرکووک ئەنجام نەدراون، ئەویش بەهۆی ئەوەی کە پاپا سەردانی ئەم شارە ناکات. بەڵام وەک قەشە سڵێوە دەڵێت سەردانەکەی پاپا بۆ عێراق و هەرێم بەلای کریستیانەکانی کەرکووکی شەوە ومێدبەخشە. ئەکیت ئێمە حەزمانە کرد کە قەداسەتی پاپا بەهاتە بادبایە بۆ کەرکووک بۆ شوێنی تریش کە مەسیحی لێیە، مەسەلەن سلێمانیە، کۆی سنجاقە، دیانەیە، ولكن پاپا ئەم مەجالی نییە بگەڕێتن، چونکە خۆی زیارەتەکە مەحدود بوو بۆ سێ ڕۆژ. ئەوەندەی توانی کە شتی مهم بکاتن کە بێتە بۆ مەثلەن بەغا لقا دەگەر مەسئولەکان بیکە، دەگەر مەسئولی دیانات و ئاهینی مەثلەن لە عێراق بکاتن. مەسیحیەکانی شارەکەش ئەو شێوەی قەشەی کلێساکانی کەرکووک ئەو سەردانی پاپا بۆ عێراق خۆشحاڵن و یواخوازنە و سەردانە بۆ عێراق وەرێم بەخێر بکەوێتەوە. ئەم سەردانە گرنگە کە کەسایەتیەکی گرنگی وەک پاپا دێتە وڵاتەکەمان. ئەمە بەلای ئێمە وەکو جەژن وایە، هیوادارین ئەنجامێکی پڕخێری لێ بکەوێتەوە، بە هیوان لێبوردەیی و پێکەوەژیان لە وڵاتەکەمان بەرەو پێش بچێت و کۆتایش بە کۆرۆنا بێت. بەدڵنیایی و خۆشحاڵین بۆم سەردانی پاپا بۆ عێراق و هەرێم کە ئەنجامی دەدات. ئەوەندە هەستێکی خۆشە وەسف ناکرێت کە پاپا لە بارودۆخێکی هەستیاردا سەردانەکەی ئەنجام داوە. هیوادارین لە داهاتوشدا سەردانی کەرکووکیش بکات. ئەگەر سی لەو سەردانە مێژوویدا بۆ عێراق و هەرێم پاپا سەردانی کەرکووک ناکات، بەڵام لە بەغدا چاوی بە مەترانی کەرکوک دەکەوێت و شاندێکی مەسیحیەکانی کەرکووکیش بەشداری مەراسیمەکەی پاپا دەبن کە لە هەولێر بەڕێوە دەچێت. مەرغەریب، کورساد نیوز، کەرکووک.